پەدووی دووکەڵ دوخانەی دەردم کزەی دەمەی وشک هەناسەی سەردم پۆشان دەشت و دەر هەوارگەی دەروون هەم نادیارن دڵی پڕجەهوم مەرهەریاد تۆ ئەی ئاوات وەستەم بزانە جەکۆن دڵی دەربەستەم بەیۆ چون شەماڵ ڕۆحەفزای کاوان یاوێنی نەسیم سوب نەشەتاوان سەلاح هەر ئێدەن و یادم باری یادت یادم بۆ هەی یادگاری ڕووبنیەی وەڕووی سیای پورجەنگەڵ وێران کەروە باڵ دووخانەی دووکەڵ دیسانیانەی دڵ جەتۆز و تەمدا جاڕوو دەرنەجای دووخانەی خەمدا دەم خۆش کاک هەمیدگیان دەست خۆش مامۆستاگیان ئازیزانم سڵاو خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ و لەم سروشتە جوانی کوردستان لەگەڵ هاوکارم کاک حەمیدبانی پێتان شادەبینەوە باسی ئەمڕۆمان باسی شاعیر میرزا عەبدولقادری پاوەییە میوانەکانی ئەمڕۆم بەڕێز مامۆستا ئارام مستەوفیە مامۆستاگیان بەخێربێ زۆر سپاس بەخێربێ مامۆستا لەگەڵ مامۆستا ئاراسکۆیی بە ئامێری ساسجووش بەخێربێ مامۆستاگیان هادی سپەنجی لە پێشێکی دیوانەکەیدا لە وەسفی میرزا عەبدولقادری پاوەییدا دەڵێت میرزا لە داوێنی شاخی شاهۆی سەربەرز ژیاوە و شیلەی هەڵاڵە و گوڵ و گوڵاڵەکانی ئەو چیایی مژیوە جا ئەگەر هۆنراوەکانی وەکو هەنگوینی کوێستانی کوردستان شیرون و بەتام نەبن چۆن بن مامۆستاگیان دەکرێت بەڕێستان کورتەیەک لە ژیانی ئەم مامۆستا پایە بەرزەمان پێ بڵێن میرزا عەبدولقادر بە ڕاست و دروستی و بە دەقیقی ساڵی لەدایکبوونەکەی دیار نییە بەڵام دەبێت لە نێوان 1945 تا 1950دا لەدایک بوو بێت لە نێوان 65 تا 70 ساڵی ژیاوە ژیانێکی پڕهەوراز و لێش بەڵام پڕبەرهەم یەکێک لەو شاعرانەیە کە بەرهەمی یەکجار زۆری هەیە و خۆشبەختانە زۆرێک لە شێعرەکانیشی کۆکراونەتەوە بەهۆی ئەو پلەپایە کۆمەڵایەتیەی کە لە کۆمەلگاکەی خۆیدا و لە شارەکەی خۆیدا و لە لای کەسانی دەسەڵاتداری ناوچەکەی خۆیدا هەیبووە خۆشبەختانە ڕنگ بێ کەمی بەرهەمەکانی فەوتا بن کەسایەتی و با بڵێن شەخسیەتی میرزا عەبدولقادری پاوەیی یا بەوتەی ئێمەی هەورامی میرزا ئەوڵقاری پاوەیی لە شێعرەکانیدا بە تەواوەتی دیار دەکەوێ و هەستی پێدەکرێ زۆر جار لەو شێعرانەدا کە بابەتێکی زۆر گرنگی با بڵێن مێژوویی باز دەکا دەرونیاتی خۆشی دەردەخا کە لەوێدا هەستی پێدەکەی ئەم مرۆڤە خاوەنی چ جۆرە بیرکردنەوەیەک بووە و تەنانەت شێوەی ژیانی چۆن بووە و چۆن ژیاوە لە ڕووی مادی و معنەویشەوە دیارە ڕەنگە وەکو هەموو مرۆڤێکی تر ئەویش سەردەمی خۆشی و شادی لە ژیانیدا هەبووە بەڵام سەردەمی ناخۆشی یەکجار زیاتر بووە لە ژیانیدا و دەربەدەری و ئاوارەیی دەربەدەریەکانی بوونەتە خوڵقێنەری گەلێک بەرهەمی جوان بەرهەمێکی وەکو شعری هاوار کە لە گوندی هاوار دەمێنێتەوە لەوێ ئاوارە دەبێ و هاوارێک بەرز دەخاتەوە لە گوندی هاوار کە بەڕاستی یەکێک لە شاهکارە ئەدەبیەکانی شعری کوردی و شعری هەورامیە بەڵێ مامۆستا میرزا عەبدولقادری پاوەیی یەکێک بوون لە خێزانە ناسراوەکانی ناو بڵێ ڕاستە کە پێدەچێت تا ئێسش بنەماڵیان مابێت لە بەڵێ میرزا ئەو ناوبانگی وەکو بنەماڵە هەیان بووە هیچ کاریگەری چۆن بووە لەسەر شێعرەکانی بڵێ میرزا عەبدولقادر دیارە بەپێی ئەو دەستنووسە کۆنانەی کەم بۆ خۆم دی و من دەبێ باوکی و باپیری کەیخوا یا کەتخودا بوو بێتن لە هەندێک زاراوە دەڵێن کەی خوددا بوو بێتن لە شاری پاوە یعنی دیارە جێگە و پێگەیەکی تایبەتیان هەبووە میرزا عەبدولقادر بۆ خۆی کوڕی نەبووە تاقە کچێکی هەبووە بەرەی میرزا عەبدولقادر لەو تاقە کچەوە هاتووە تا گەیشتووەتە ئێرە بەڵام میرزا عەبدولقادر تایبەت بە بنەماڵەیەک نییە
بۆ خۆتان دەزانن شاعر مڵکی ملەتێکە و بە تایبەتی لە زێدەکەی خۆیدا کە شاری پاوەیە ئێستاش کە ئێستاە لە پاش 120 ساڵ کۆچی دوایی ئەو بەڕێزەوە ناوی ئەبردرێ و وەکو شانازیەکە بۆ ئەو خەڵکەی کە لەوێ دەژین. بەڵێ مامۆستاگیان دیارە زۆربەی ناوچەکانی کوردستان بە زاراوەی هەورامی شعر ئەنووسن. من ئەمەیە بزانم شعریان نووسیوە. بڵێ شعریان نووسیوە. ئەمەیە بزانم خەسڵەتی شعری هەورامی چییە؟ وەی ئەفو بورە زیاتر من گەلێک جار هەندێک لەوانەی کە توێژینەوە لێکۆڵینیان لە شعری هەورامی کردووە پێی ئەڵێن شعری گۆران نەک هەورامی. ئەگەر ئەو شێوە زمانی شعری پێنووسراوە جیاوازە لەو شێوە زمانی کە خەڵک بە هەورامی قسەی زۆر ڕاستە. ئەگەر لە بازنەیەکی گەورەتردا چاوی لێ بکەین بەڵێ ئەوە ڕاستە پێم ئەم بۆ خۆشم لەو باوەڕەدام هەرچەند بیر و بۆشوونی جیاواسن لەسەر و بابەتە بەڵام ئەمنیش لەگەڵ ئەوەدام و پێم وایە ئەگەر بڵێن شعری گۆران با بڵێن زەمینەیەکی فراوانتر و گەورەترە کە هەورامیش لقێکە لە گۆران. لەو سەردەما زۆربەی ناوچەکانی کوردستان بەو شێوە زمانە بڵێ بەو شێوەزارە شعریان نووسیوە. هەندێشتی تایبەتی تێدایە زۆر جار وشە و واژەیەک لە شعری میرزا عەبدولقادر لە شعری مەولەوی خانای قوبادی بێسارانی شارەکانی دیکەدا دەبینی ئێمە لە قسەکردنی ڕۆژانەدا ئەوانە بەکار ناهێنین. ئەوانە لە شعردا هەیە کە ئەمە نیشانەیەکی زۆر دیار و ئاشکرای تایبەتمەندیەکانی ئەو زمانەیە کە لە سەردەمانی کۆندا زمانێکی ڕسمی بووە. بۆ خۆتان چاک دەزانن لە زمانەکانی دیکەدا لە دەوروبەری ئێمەدا زمانی عەرەبی و زمانی فارسی زمانی ئەدەبیان زۆر جیاوازە لەگەڵ زمانی قسەکردنیان و لەگەڵ زمانی ئاخاوتنی ڕۆژانەیان. بەڵام هەلومەرجێک هاتووەتە پێش لە مێژووی ئەم ناوچەیەدا کە زمانی هەورامی ئیتر بەرەو لێژی ڕۆیشتووە و ئێمە نەمانتوانیوە وەکو میلەتانی دیکە بڵێن ئەمە زمانە ئەدەبیەکەمانە ئەگینا. نمونونەکان یەکجار زۆرن لەسەر ئەوەی کە ئەم زمانە زمانی ئەدەبی بووە و بێگومان شاعران لە سلێمانیەوە بیگرە هەتا بگاتەوە منتەقەی موکریان و بۆکان ئێمە شعرمان بە هەورامی بەڵێ لە گەرمیان کە ئەوە یەکجار زۆرە شێوەزاری زەنگنە کە هەر بەڵێ ڕاستە هەر بە هەورامیەوە ئێستا قسەیان لەگەڵ دەکەم جگەل لەو کاریگەریانەی کە من لەوانەیە لە زمانی فارسی ئەوان لە زمانی سۆرانی و عەرەبی یا باڵن لە زاراوی سۆرانی و زمانی عەرەبی وەریان گرتبێ ئەگینا زمانەکەمان هەر وەکو یەکترەوە وەکو یەکدی قسە دەکەین. بەڵێ خەندەخان شعرێکمان بۆ بخوێنێتەوە بە خۆشحاڵیەوە. میرزا لە شعری دارای خەمانمدا دەفەرموێت دارای خەمانم سەرقەی تولەی خەم نەڕۆی جیهانم خەم بیەن وەمار پەیڕی شەیگانم نێش خەم نیشتەن نە ئوستوخوانم مەتای خەمدارون کاڵای سەدوێنە سەرمایەم خەمم خەزێنە بارخانەی خەمم باربەندی کردن دەفتەرش جەحەد حیساب و یەردەن دڵچوون دوکانچەی ئەعلای عەتاران ڕەنگینەن جەخەم فیراقی یاران خالق وجودم جەخەم سرشتن تاسی تاڵەعەم هەروە خەم ڕەشتن چون مۆرەی بەختم و خەم پەروەردەن دوو شەش لازمەن دوو یەک ئاوردەن خەمیانەی ئەفشار شەش دەرلێم بەستەن قشوو خەم قشوو شادیم شکەستەن ڕای گوزەر نیەن جەعەدوی موشکەڵ خەتمەن جەلەشکەر خەما یانێتەڵ. مامۆسا دیارە میرزا عەبدولقادری پاوەیی هەر لە مناڵیەوە زیرەکی و زانایی تیا دەرکەوتووە. ڕاست لە سەرەتای ئەوەی کە لە سەرەتای ژیانێتی کە لە حوجرە خوێنوێتی حوجرەیە و کاتە بێگومان قورئان و وانەی سونەتی و بەگشتی لە تەنانەت لە کوردستانی باشووریشە گوڵستان و بۆستان ڕاستانی سعدی شیرازی خوێن. ڕاستە ئەوەی باسەکرێ وەکو ژیانی ئەو ئەڵێ لە 14 ساڵیە شعری نووسیوە شعر بەتوانایەکی بەرزەوە. بەڵێ دیارە دەبێ ئەو شتە ڕاست بێ سەرچاوەیەکی باوڵێن نووسراومان نییە لەو بارەوە بەڵام دەبێ وابێ
خۆی ئێستاش دەزانین شعر کە چەکەرە دەکات لە وجودی ئینساندا لەو تەمەنی مێر منداڵیەوە ئیتر دەست پێ دەکا بەڵام شارەزایی میرزا و دابی ئەو سەردەمەش لە ناوچەی هەورامان و بەتایبەت لە پاوە زۆر باو بووە خەڵک شەوان دانیشتون و شعریان خوێندونەوە شعری شاعرانی زۆر بە زۆریان خوێندونەتەوە شعری حماسیان خوێندونەتەوە شعری ئاینیان خوێندونەتەوە مەسەلەن شعری حماسی وەکو ڕۆسەم و زۆرا بوو برز و فڵاومەرز و خورشید و خاوەر و ئەمانە خوێنراوەتەوە و بێگومان لەوانەیە ئەو کەسانە توانای خۆشیان لە شعر نووسینە تاقی کرد بێتەوە بەرامبەرێک زۆرێک لەوانە تەنانەت ئێستا ئەو دەزنووسانە کە ئێمە دەیان بینین ئەبینین جیاوازیان هەیە لەگەڵ دەزنووسە ئەسڵەکاندا لەبەر ئەوەی ڕێک توانای خۆیان بەکارهێناوە زۆر جار بە ئارەزوو بە زەوق و سەلیقەی خۆیان گۆڕانکاریشیان دروست کردووە میرزاش لە کەشوهایەکی وادا گەورە بووە گومانی تێدا نییە ئەبێ هەر زۆر زوو دەستی بە هۆنینەوەی شعر کردبێ هەرچەند ئەمن لە ڕووی توانای شعریەوە ینی با بڵێن لە ڕووی شعریەتەوە دوو قۆناغ بۆ خۆم دیاری دەکەم بۆ میرزا نەک قۆناغەکەی پێشتر قۆناغێکی لاواز بێ نا شێوازەکە شێوازێکی دیکەیە قۆناغی دووەمی پێم واوێ ئەو قۆناغی پوختەییەیە پوختە بووە ئیتر وە بێگومان تەئسیر و کاریگەری شاعرێکی گەورەی وەکو مەولەوی حتمەن پێوە دیارە لە هەندێک لە شعرەکانیدا کە من پێم وابێ ئەوە قۆناغی دووەمی شعری میرزا عەبدولقادرە میرزا عەبدولقادر زۆر شعری هەند چیرۆکن حەکایەتن لە شعرەکانیدا باسی بابەتێکی بۆ وێنە شعرێکی هەیە بە ناوی شعری چناری هەوری سەرچاوەی ئاوی شاری پاوەیە دارێکی زۆر گەورەی تێدا بووە کە تا چەند ساڵێک لەمەوە پێش ئەو دارەما بوو ئێستاش یەک لەو دارانە هەرماوە دەبێ عمری زۆر کۆن بوو بێت کە میرزا باسی دەکا ئەو بە پیری باسی دەکا باسی پیری ئەو دارە دەکا بابەتەکە بابەتێکی سادەیە میرزام ڕاگوزەر ئارۆ وێنەی قەیز نەڕای ڕاگوزەر تاوشیم و هەوڵی سەرچەشمەی کەوسەر دیم ڕەنگە عەجیب تەرحێناو زەنین شیرین تەرجکار و ئوستاڵاو نەچین بە هەر حاڵ دەچێ لەوێ ئەو دارە ئەبینێ و لێ ئەپرسێت تۆ لەکوێوە هاتووی لە زمان ئەو دارەوە مێژوویەکی دوور و درێژی پاوە و ناوچەخە و تەنانەت بەشێکی کوردستانی ژەگەڕێتەوە و لە کۆتاییدا مەبەستەکەی خۆی دەردەخا ئەڵێ ئەو کات ئێرە زۆر ئاوەدان بوو زۆر خۆش بوو کە والیزادەکان یا میرزادەکانی ئەردەڵان دەسەڵاتیان هەبوو لێرە ئێستا کە ئەوان دەسەڵاتیان نەماوە و ئەم ڕنگ و ئەو ڕنگ و بۆنەی جاران نەماوە مەبەستم ئەوەیە چیرۆکێک دەگەڕێتەوە بە شعرێکی سادە بە زمانێکی پاراو ئەوە یەکێک لە تایبەتمەندی هەرە دیارەکانە لە شعری میرزا عەبدولقادردا لە شعری ئاسمان و زەویدا ئەو یەک مەبەستی هەیە بەڵام پێی دادێ شعرێکی دوور و درێژ دەنووسێ هەتاکو دەگاتە مەبەستەکەی زۆر چیرۆک دەگەڕێتەوە ئەو ئاسمان و زەمین تاقمێک لە نووسەران خۆیان بە خاوەنی ئەزان خۆی ئەمە چییە و بەڵگە چییە کە ئەم شعرە شعری میرزایە ئەمن بە تایبەت ئەو پرسیارە ڕەنگە گە لە کەسی دیکە کرابە بە شێوەیەکی تر جوابی داوایەوە بەڵام ئەمن بۆیە ئەتوانم زۆر بە دڵنیاییەوە جوابت بدەمەوە ئەم بۆ خۆم ماوەیەکی دوور و درێژ خەریکی گەڕان بە دوای دەستنووسی کۆندا بوو گەلێک دەستنووسی کۆن ڕانی ڕەنگ بێ زیاتر لە 5-6 دەستنووسی زۆر کۆنی هی سەردەمی میرزا عەبدولقادرم لایە کە ئەو شعرەیان بە ناوی میرزا عەبدولقادر نووسیوەتەوە کەسانێک ئەو شعرەیان نووسیوەتەوە بە ناوی میرزا عەبدولقادر کە میرزا عەبدولقادریان دیوە ئەمن لە لامە ئەو شعرە زیاتر لە 100 ساڵ لەوە پێش نووسراوەتەوە بە ناوی میرزا عەبدولقادر ئەمە لەلایەکی دیکەش سەبک و فرم و شێوازی هەر شاعرێک زۆر بە ئاسانی جیا دەکرێتەوە میرزا قادر باسی شەڕێک دەکات لە نێوان ئاسمان و زەویدا هەر کام لە ئاسمان و زەوی ئەیانەوێ گەورەی خۆیان بەسەر ئەوی تردا بسەپێنن و بڵێن من گەورەم بە شێوەیەکی منتەقی و لۆژیکی جوابی زۆر جوانیان هەیە بۆ یەکتر زەوی دەڵێ ئەمن بەروبووم دەدەمە ئەو خەڵکە پێی دەژی ئاسمان دەڵێ ئەگەر من نەبارم تۆ بەروبووم دەکەی مامۆستاییان پێم خۆشە ئەگەر کاک ئاراز هاوکارمان بێ بەشێک لەو شعرەمان بۆ ئەدا بکەی یاران زەمینن سەیرە گفتوگۆی سەما و زەمینن مقدمەی تەرخ بەزم ڕەنگینن معرەکەی مەساف دنیا و هەمدینن باسە فەزیلەت بەینی وێشاڵن نمەستا ئاخر هەبۆ تێشاڵن ئەوەڵ ئاسمان چەرخە چەبنگین واو تژ مەرحەبا و سەتح سەرزەمین دائم الأوقات هەر شەو تاوە ڕۆ
جەرگم مەسۆ چۆ من وەحاڵ تۆ بێقەدر و قیمەت ڕۆی ئەلەستەنی پاڵکۆی مەخلوقات خاڵس و گەستەنی زندگی باوتڵ عەبەزمە و یاوری یاگەی نجاوسەت جاوی کرم و ماوری یاگەی مەعسیەت گوناباراونی منزڵگەی تەقسیر شەرمە ساراونی جە ئەسڵ دیوان چون ناو مەغبووری جاو غەیرە مەشروع قەتڵ و قوتووری دەم خۆش دەم خۆش مامۆستا من پرسیارێک مێتۆ باسی جەناب باسی ئەو کرد کە قۆناغ دوو قۆناغ هەیە لە شێعرەکانی قۆناغێکیان دیارە قۆناغی سەرەتای دەستپێکردنی شعرێتی پاش ئەوەی کە خوێنوێتی لە حوجرە و ئەو شعری شاعرانی فارس و شاعرانی کوردی خوێنەوەکو شێعرەکانی مەولەوی ئەم قۆناغی دووەمی دیارە ئەو قۆناغەیە کە پاش ئەوەی میرزا زۆر گەڕۆک بووە زۆر گەڕاوە کە گەڕانیش بێگومان معریفەی خەڵک زیاکات توانا زیاد دیارە خەڵکانی زۆر بە توانای بینیوە بێگومان ئەو قۆناغەمە بەس قۆناغی دوای ئەو گەڕۆکی و ئەو دنیا بینینەی میرزا عەبدولقادرە بەڵێ بێگومان میرزا عەبدولقادر لە ئەو شێعرانەیدا کە باسێکی باوڵێن عەینی و مادی دەکا لەوێ کەسێکی زۆر جددیە لە هەندێک شوێندا کە باس و بابەتی باوڕێن سۆزداری و عاتفی دێتە ناو شعرەکانیەوە بەڕاستی لەوێ کەسێکی دیکەیە من کە باسی پوختەیی دەکەم دیارە ئەمە ڕنگ بۆ هەموو مرۆڤێک بە تایبەت بۆ هەموو شاعرێک ڕوو بدات بێگومان ئەگەر باسی ئێمە شاعرانی دیکەش بکەین باسی نالی بکەین باسی مەحوی بکەین باسی مەولەوی بکەین حتمەن سەرەتای شعریان لەگەڵ ناوەند و دوای ناوەند و ئەوانە حتمما جیاوازە ئەمەی میرزا عەبدولقادریش هەر بێگومان ئاوایە و بۆ شکڵ و شێوازەیە هەستی پێدەکرێت لە شعرەکانیدا بەڵام زانیاریەکی یەکجار سەیری هەبووە لەو سەردەمەدا ئەگەر لە سلێمانی بەهۆی ئەوەی کە شارێکی تازەیە و با بڵێن ڕنگ و بۆیەکی ڕۆشنبیریەکی جیاواز دەنا لە پاوەی میرزا عەبدولقادریدا ڕۆشنبیریەکی یەکجار زۆرە بووە دەتوانم بڵێم یەکێک لەو شوێنانە بووە ئەو شارە نەخوێندەواری زۆر کەم تێدا بووە بەڵام هەورامانە شاخ و داخە و کۆمەڵە شاخێک سەخت و گەردەنکەش ئاسمانی شینی گرتۆتە باوەش دابڕاو لە هەموو دنیا خۆ سەردەمی ئینتەرنێتیش نەبووە ئەم هەموو زانیاریەی ئەم کابرایە لەکوێ هێناوە کە باس لە شعری فریشتەی ئەنوەردا عەلەیکە سەلام فریشتەی ئەنوەر ڕەشتەی لە قاوی سەنەحەیە تەوانگەر ئێران تا تووران دنیا سەراوسەر پایە ناوزڵ بۆ سەوڵە ناسپەروەر جوانکاری شعرەکەی لەوەیدا کە دەڵێ کە باسی هەر شوێنێگەکە وشەکە بە چەه پیتێک دەست پێ دەکا هەر بەو پیتەی دەشوپێنێ ئەڵێ داغستان کە لە وەسفی یارەکەیدا دەڵێت داغستان و داغ تەسیرە دەنگڵ تەبریز ڕێزەی ڕازە قەشەنگڵ داغستان و داغ تەسیرە دەنگڵ تەبریز و ڕێزەی ڕازە قەشەنگڵ ئەسفەهان ئەبرۆی قەڵەم کەشیدەت بەو شێوەیە پێدادی باسی هەموو شارەکان و باسی هەموو وڵاتەکان دەکا کە باسی جۆگرافیا دەکا شارەزای جۆگرافیایەکی یەکجار پان و بەرینە بەڵێ ئەوە لە هەندێک سەرچاوی فارسیە باسیەکە ئەڵێ کەسێکی زۆر شارەزا بووە لە بواری چ جوگرافیا چ مێژوو سۆسیۆلۆجیا بڵێن کۆمەڵناسی بێگومان ئێستاش کە هەندێک لە شعرەکانی دەخوێنینەوە پێی بە بابەتە کۆمەڵایەتیەکانی سەردەمی ئەو دەبێت مامۆستاگیان بەڕێزت خۆت بە چ شعرێکی شاعیر سەرسامیت پێمان خۆشە ئەگەر بۆ ئەدا جوانەی خۆت شاعرێکی شاعرمان بۆ بخوێنیتەوە و پێشمان بڵێ بۆچی بە تایبەت بەو شعرە سەرسامیت زۆر جار گوێمان لە شعرێک دەبێ ئێوەش کاک حەمیدیش کە ئاگادارم هۆگری دنیای شعرین شعرێکە خوێنینەوە ڕنگ بێ ئەگەر لە ڕووی زانستی شعرەوە لێکی بدەیەوە زۆر شعرێکی بەخۆت نەبێ بەڵام نزیکی ئەو شعر لە دڵ و دەرونی تۆوات لێکا کە پێش شعرێکی باش بێ میرزا عەبدولقادر قسەی لەسەر نیە شاعرێکی گەورەیە ئەو شعرێکتان بۆ خوێنمەوە کە بەڕاستی ئەم بۆ خۆم چێژی لێ ئەبم هۆکاری چێژ لێبردنەکەش ڕنگ بێ هەر ئەو تاسە و ئاواتە بێ کە لە دەرونی خۆمدایە بەڵێ خۆشحاڵە بین لەسەر ئیزنیەوە قیبلەم فراوان
توخڵاو تۆ کەم دەرجەفاوی فراوان جدا خدیڵە شای شیرین خاوان وەگیان گیان متاقڵ یاوان جبل بەختی بەخت جنەحسی تاوڵەم یەکسەر بێزاورن عاڵەم جناوڵەم ئەجەل سەرقولاو وستەن نەجەرگم نماناو نەشعەی نیشانەی مەرگم پەیپەی پەیاو پەی نەفەس مەشماوڕۆ هیچ تەوفیر نیەن فەرداو یا ئاورۆ بەڵام وەسیەتم ئێڵن جلاوی تۆ خەیری عەرزداور و نەخاکە پاوی تۆ دەخیل بیناوی هەر وەخت من مردم گیان فراوی بەژن و باڕاوی تۆ کردم ئاخر کۆچم کرد پەی هەواو ڕگەینۆ ئاواوم کرد ماواوی سایسەراوی گوڵکۆ تەختەبی بازاور ئێمەی چون یاران بڕیا ئامۆشۆی سەبا و ئێواران معلوم بۆ وەلەی ئاونەقەی سمەردەن معلوم بۆ وەلەی لە ئاونەقەی سمەردەن ئارەزووی یاونەی تەنیاوی نۆشکردن ساتۆیش هەی ئاوزیز ئاواڵوازەکەم لەی لە ساوحێ و شەرت شیرین ڕازەکەم وەیاڵ شاڵی جەیوەرتەر کردەڵ بۆ ئەوە سەرکەشی مەجنونە مەردەڵ بێباوک جتاونەی گرۆی ئەغیاران قەڵەم ڕەنجە کرد وە سەرمەزاران من خۆجە و دەمدا و هەر تاوسەی تۆمەن چ پەرواوی عەزاو جەورگە و کۆمەن بڵیە هەر قەبرێ جە قەبران تاوکەن سەنگش چون زوخاڵ خاکژنم ناوکەن سیاوی ئەو سەنگە دووری تاو سەمەن سۆچیاوی پوشی دوی هەناو سەمەن ئەو نم نیشاونەی ئەسردی لەمەن نەڵێنی باڵاوی بەرگوزی لەمەن فلاو بام ئاو زیست چون داغداورە تۆم تەشریفڵ بەی و وەباو نەگڵ کۆم ئەم جاور پەیشینم دڵباو وەروەجۆش تا تەواناو بۆ وەهۆش و بێهۆش بەو ئەندوو هتاور دڵسۆزەکەی وێت بەو سڵاوی حەزین دڵدۆزەکەی وێت تا قەترەی ئەسرڵ هەی ئاوا واوستەم بەیۆ جگوڵ کۆم بۆ ئەو جەستەم بەڵخاوڵق بەخشۆ من وەشینە تۆ بەو قەترەی ئەسرین گوڵ نەسرینە تۆ وەرنەها قاڵر قەیسە تۆ مارماوت عەزاو بش سەختەن تاویە و مەمات دەستی خۆش مامۆستاجان من پرسیارێکمە بوو شعرێک هەبوو حەزم کرد باسی بکەین شعری کولە و عینەمەل بەڵێ کە ئەمە ڕەمزیەتێک سێریشی تایە بەس من حەزەکەم بەس ناواخنی ناوەڕۆژی شعرەکەمان بۆ باسکەی کە چ سیمبولیزمێکی تایە بۆ ئەو سەردەمەی خۆی و کە تا ئەم سەردەمەش ئەو سیمبولار ئەڕوات ئەو باسی ئەوە دەکا کە کولە هاتووە زەرەر و زیانێکی زۆری لە خەڵکی ناوچەکە داوە عینەمەل یان ڕیشۆڵە دێت کولە ئەخوا و ئەیکوژێ و ڕاوی ئەنێ و دەری ئەکا بەڵام لە ڕاستیدا ئەمانە هەموو هێما و ئیشارن لە ڕاستیدا مەبەز لە کولە سوپای عوسمانلیە مەبەز لە عینەمەل سوپای ئێرانیە کە سوپای عوسمانی هێرش دێنێتە سەر ناوچەکە خەڵک توانای بەرگری و بەرەنگاربوونەوەیان نییە پیاو ماقوڵ و ڕێشسپی و کەت خوددا کۆ دەبنەوە و دادەنیشن نامەیەک دەنووسن بۆ دەرباری شای ئێران و داوای لێ دەکەن کە بێت ڕزگاریان بکە سوپای ئێران دێت کولۆ واتە سوپای عوسمانلی شکست دەدا و ڕاوی ئەنێ بەڵام بۆ خۆی لە جێی دادەنیشێ هەر بۆ خۆی زۆڵم و زۆر دەکا هەتا ئەو کاتەی لەوێ دەمێنێتەوە مەبەستەکان مەبەستێکی سیاسین لە دوای ئەوەی کە بۆ خۆیان تێرە بن تێرە خۆن لە ناوچەکە ئەوانیش ئەگەڕێنەوە لێرەدایە کە میرزا دەڵێ ئەوشی پێی زەیڵش خولاژ بۆ چەنی
ئەمن منە ناون پێی دەردێهێنی ئەڵێ ئەوی چووە بۆ زێد و ماوای خۆی بەس من مامەوە مەبەستی ئەوەیە ئەو ناوچەیە کە منی تێدا دەژیم هەمیشە ژێردەستەیە و ژێرچەپۆکەیە ئەمە سکاڵایەکی زۆر بە قووەتە کە میرزایەکە دڵنیایە کە زوڵم و ستەم بەردەوام نابێ بۆیە دەڵێ هەر بەو جۆرەی کولە هات زوڵمی کرد عینەمەل هات ئەوی تێدا برد ئەوە تا عینەمەلیش ڕۆیشتەوە یەقین هەر زوڵمێ زەواڵێدارۆ یەقین هەر زوڵمێ زەواڵێدارۆ هەر تۆز و تەمێ شەماڵێدارۆ وە لە کۆتاییشدا دیارە خۆشەویستی بۆ زێدەکەی خۆی بەتایبەت بۆ شارەکەی خۆی کە پێشتر لە شاری کولە عینەمەلدا زۆر بە جوانی باسی دەکات چەندە ئازار و ستەمی پێگەیشتووە لەوێدا دەڵێ معلوم یەناومەی نەهاتی پاوەن معلوم نامەدیش جلای خوداوەن سکاڵایەک لەدەست ئەو نەهامەتیانەی کە بەزەر زێدەکەی دادێ دەم خۆش مامۆستاگیان زۆر سوپاس مامۆستاجیان لە کۆتایی ئەم بەرنمەیە ڕێز و سپاس و خۆشەویستیمان هەیە بۆ مامۆستای خۆشەویست مامۆستا ئارام مستەوفی و ئەو زانیاری بەنرخانی کە دەربارەی میرزا عەبدولقادری پاوەیی بە ئێمەی بەخشی هەروەها سپاس بۆ برای بەڕێز مۆزیسیان کاک ئاراسکۆیی برای خۆشەویست سپاس مامۆستاگیان سپاس وێوەری لەگەڵاکردین هەروەها سپاس بۆ هاوکارم خەنزەخان بۆ تۆش کاک حەمیدگیان خۆشەویستان لێرەدا دێنە کۆتایی ئەم ئەڵلقەی بەرنامەی قەلەندەرخانە خۆشەویستان بەرنامەکەمان کۆتایی هێنین بە یەکێک لەو شیعرانەی کە میرزا عەبدولقادری پاوەیی نووسیوێتی و کراوە بە گۆرانی لەلایەن کامکارەکانەوە دیارە ئاوازەکە کۆنترە بەڵام ئەمان بە شێوەیەکی تر بتوانێتەوە شعری قیبلەم فراقت خۆشەویستان فەرمونون ئێوە و ئەم گۆرانی قیبلەم فراقت قبلم فراقت جانا قبلم فراقت آي آرام لم سندن جانا سوداي فراقت آي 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 دلقا نزاسا جان جان جا اشتياقت آي طاقت تغبيا جان جان بي أبروي طاقت آی دوری قامت جانا قیامت خیزن آی هجرت شراری جانا جهنم بیزن آی قای قدر عافیت جان جان صحبت نزانم آی شکرا نی شکر جان رازد نوانم